بیرکاری پۆلی هەشتەمی بنەڕەتی لاپەڕە 102. ڕاهێنانی ئاراستەکراو. هەریەک لە گۆڕاوەکان بەپێی گۆڕاوەکانی تر بنووسە. لێرە زۆر زۆر ئاسانە ئەگەرە من یەکسەر دەستنیشان بکەم بزانم مەبەستیان کام گۆڕاوە. کە زانیم گۆڕاوەکە پیتی ن، تەمەشا دەکەم بزانم ن لە دەستی ڕاستە یان دەستی چەپە. لێرە لە دەستی چەپە. واتە ن با هەر لە دەستی چەپ بمینێتەوە، ئەو پیتانە، ئەو ژمارانەی لە تەنشتیتی هەموویان دەبی ببەمە لایەکەی دی. چی لە تەنشتە لێرە؟ کۆ ساد. کۆ ساد دەبەمە لایەکەی دی دەبیتە کەم ساد، ن بە تەنیا دەمینێتەوە، تەواو. کەواتە چی لێ دێ؟ س کۆ چوار هەر لە جێی خۆیتی هیچ ناگۆڕێ، کەم ساد دێتە لای وان، پیتی ن بە تەنیا دەمینێتەوە لە لای چەپ، ئیشەکە کرا. پرسیاری ژمارە دوو، پیتی س بە تەنیا بی. پیتی س لە لای ڕاستە، کەواتە ئەو کۆ سێ سادە نابی لە تەنیشتی بی، دەیبەمە لای چەپ دەبیتە کەم. تەواو هەر ئەوەندەیە. پرسیاری ژمارە سێ، ئەو گۆڕاوە لئ بە تەنیا بی چی لە تەنیشتە؟ کەم 400 دەبەمە لایەکەی دی دەبیتە کۆ 400. هەر ئەوەندەش. پرسیاری چار، پیتی ساد بە تەنێ بی. کە تەمەشای دەکەم پیتی ساد کەمی لە پێشە. باشتر وایە پیتی ساد بگوازمەوە لایەکەی دی هەتا ببیتە کۆ، چونکە نابی بە کەمی بیهێڵمەوە. کەواتە لێرە چ دەکەم؟ یەکەم جار کەم سادەکەی دەبەمە لایەکەی دی، دوایێ ئەو دوو ژمارانە هەردووکیان یان ئەو دوو ڕادانە دەبەمە ئەو لایە. یان یەکسەر یان بە دوو سێ هەنگاو هیچ کێشە نیە. با ئەمن جارێ لێرە بە دوو سێ هەنگاو بکەم تەنیا ئەو پیتەی دەبەمە لای چەپ. ئەو شتانەی لە لای چەپن با جارێ هەر لەوێ بن. لە هەنگاوی دووەم ئەگەر بمەوێ هەردووکیان یەکسەر دەبەمە لای ڕاست هەردووکیان دەبنە نێگەتیڤ، ئەگەر نا یەک یەکە، یەکەم جار چار نئ دوایە نۆ یەکە، کەواتە ئەمن لێرە یەک یەکە چاکیان دەکەم. ئەوجە لە هەنگاوی سێیەم نۆیەکەش دەینمە ئەو لایە. ئێستا تەواو بوو. پیتی ساد بە تەنیا مایەوە لە لای چەپ. کێشە نییە لە کام لایە بەڵام دەبی پۆزیتیڤ بی، دەبی نابی کەمی لە پێش بی، نابی هیچ ژمارەکی لە تەنیشت بی، نابی دابەش کرابی بەسەر هیچ ژمارەیەک. پرسیاری پێنج، دیسان پیتی ساد بە تەنیا بی، ئەو جارەی لە لای دەستی چەپە پیتی ساد، بەڵام چی لە تەنیشتە، لێک درایە لەگەڵ چار و پیتی ش، یەکسەر هەردوو لای دابەشی چار پیتی ش دەکەم هەتا پیتی ساد بە تەنیا بمینێتەوە. م دابەش چوار ش یەکسانە بە پیتی ساد بە تەنیا مایەوە. پرسیاری ژمارە شەش، پیتی ل بە تەنیا بی چی لە تەنشتە؟ لە تەنشتی سێ ش تواندوو، یەکسەر هەردوو لای دابەشی سێ ش تواندوو. یەکسانە بە پیتی ل، تەواو هەر ئەوەندەیە. پرسیاری حەفت، پیتی ن بە تەنیا بی، جارێ با ئەو حەفتەی لە تەنشت لابەم بیبەمە لایەکەی دی، دەبیتە نێگەتیڤ. لای دەستی ڕاست م ل و حەفتەکەشی دەچیتە لای دەبیتە نێگەتیڤ چار ن. ساد مایەوە. ئێستا هەردوو لای دەبی ئەمن دابەشی چاری بکەم لە هەمان کات دابەشی سادیش بکەم هەتا نئ بە تەنیا بمینێتەوە کەواتە چار ساد لێرەش هەمووی هەمووی دابەشی چار ساد. ئەوجا وەکو ئەوەی وایە چار لەگەڵ چاری بڕوا ببیتە یەک، ساد لەگەڵ ساد بڕوا ببیتە یەک، پیتی نئ بە تەنیا بمینێتەوە لە لای دەستی چەپ و لە لای دەستی ڕاستیش ئەوهای لێ دێ. هەر ئەوەندەشە. پرسیاری ژمارە هەشت، لە تەنیشت پیتی ساد چ هەیە؟ 25 س توان دوو. کەواتە هەردوو لای هاوکێشەکە دابەش 25 س توان دوو. سێ لە چار پیتی م دابەش 25 س توان دوو یەکسانە بە پیتی ساد. ئەوجە پاشان ئەوها ڕەنگە زۆر باش نەبی ئەگەر کورت کردنەوەک شتەک هەبوو دەتوانم ئەنجامی بدەم ئەگەر نا دەتوانم باشتر بنووسم سێ دابەش چار پیتی م وەکو ئەوی وایە چارەکەی بینمە خوارێ. سێ پیتی م لێرەش چار جار 25 س توان دوو چار جاریش 25 دەتوانم وەکو ژمارە 100 بینووسم. ئەگەر نا ئەوهاش بیهێڵمەوە زۆر زۆر هەڵە نییە. پرسیاری ژمارە نۆ، قەبارەی لوولەک، قەبارە یەکسانە بە ڕێژەی نەگۆڕ جارانی نیوە تیرە دووجا جاران پیتی ب، نیوە تیرە واتە ن ت و پیتی ب ئەوە دەکاتە بەرزی، نیوە تیرەش نیوە تیرەی بنکە. ئێستا ن ت بە تەنیا بهێڵینەوە، ن ت لە چێندەرەیە لە لای دەستی چەپە، کەواتە جارێ با ئەمن هەردوو لای دابەشی ئەو ژمارەیەی و دابەشی پیتی ب. قەبارەکە دابەش ڕێژەی نەگۆڕ لە هەمان کات دابەشی ب یەکسانە بە ن ت توان دوو. ئەوجا ڕەگی هەردوو لای ڕەگی دووجا وەربگرم، لێرە ن ت بە تەنیا بمینێتەوە لە ژێر ڕەگ و لێرەش هەر وەکو خۆی بهێڵمەوە ئەوها چونکە ن ت دەبی هەمیشە پۆزیتیڤ بی. ناتوانم بیان هینمە دەرێ لە ژێر ڕەگ دەبی هەروا لە ژێر ڕەگ بمینێنەوە. ئەوهای لێ دێ. پرسیاری ژمارە دە، سئ توان دوو یەکسانە بە سێ ساد کۆ چوار، ئەو دوو پیتە هەردووکیان دوو گۆڕاوی موجەبن واتە پۆزیتیڤن کۆیان لە پێشە. هەتا پیتی سئ بە تەنیا بی لێرە ناچارم ڕەگی دووجای هەردوو لای وەربگرم. ڕەگی دووجای پیتی سئ توان دوو یەکسانە بە ڕەگی دووجای لای دەستی چەپ. ڕەگی دووجای سئ توان دوو تەنیا پیتی سئ، لێرەش ڕەگی دووجا تەنیا پۆزیتیڤەکە. واتە پێویست ناکە بنووسم ئەوها چونکە سئ ژمارەکی پۆزیتیڤە یان موجەبە وەکو بەکاردەینن لەو کتێبەی ئەوهای لێ دێ. ئێستا پرسیاری 11 ئەو پیتە نێگەتیڤە ئەو پیتەش پۆزیتیڤە. کامەی بینمە دەرێ بە تەنیا بی پیتی ساد. تەمەشا دەکەم ساد لە چێندەرێیە لە لای دەستی چەپە کەواتە ئەو کەم چارە نابی لە تەنیشتی بی دەیبەمە لایەکەی دیکە دەکاتە دوو پیتی س کۆ چوار یەکسانە بە ساد توان دوو ڕەگی دووجای هەردوولا یەکسانە بە دوو س کۆ چوار ئەوها ڕەگی دووجا لێرە ڕەگی دووجاش لێرە ئەوجە لێرە ئەمن نێگەتیڤی لە پێش دەنووسم چونکە نووسرابوو ساد سالبە ئەوهای لێ دێ. پرسیاری ژمارە 12، کامە پیت بە تەنیا بی؟ پیتی ن. کەوابوو یەکسەر ئەو کەم حەفتەی کە لە تەنیشتیتی دەبەمە لای دەستی چەپ. ئەوجە ئێستا باشترە ئەوها بینووسم حەفت کەم ساد چونکە جوانترە دەنا هەڵە نییە وەکو یەکەم جاریش. ئەوجە ئێستا هەردوو لای دابەشی چاری دەکەین. حەفت کەم ساد هەمووی هەمووی دابەش چار. ڕەگی دووجای هەردوو لا لای چەپ و لای ڕاست پیتی ن بە تەنیا دەمینێتەوە. بزانین پیتی ن چییە؟ پیتی ن ژمارە چی سالبە. کەواتە لێرە negative ە چی وەردەگرین و ئەوها دەنووسین حەفت کەم ساد دابەش چوار. هەر ئەوەندەشە. بێگومان ئەگەر بمەوێ دەتوانم چارەکەی لە ژێر ڕەگ بینمە دەرێ بیکەمە دوو، بەڵام نازانم هەتا چەندی ئەوە شتەکی زۆر زۆر باشە، بەڵام دەتوانم وای بنووسم. پرسیاری 13، ئەگەر بنکەی هەڕەمێک سێگۆشەیەکی ڕێک بێ، سێگۆشەی ڕێک واتە هەر سێ لایەکە وەکو یەکن، ئەوە سێگۆشەی ڕێکە. ئەوە قەبارەکەی بریتییە لە، ئەوەش یاسای قەبارەکەیە، قەبارەی هەڕەمی سێگۆشەی ڕێک لە کاتێک کە ل درێژی لایەکی بنکەی هەڕەمەکەیە و ب بەرزی هەڕەمەکەیە. ئەوجە ئێستا ب بە پێی ئەو بە پێی ئەوانە هەر پێویست ناکە تەمەشاکەم چونکە تەنیا ب بە تەنیا بی گۆڕاوەکانی دی هەموو دەبی لە لایە شکە بن. ئەوجە هەر چ گۆڕاوەک هەر چ ژمارەک هەبوو هەموویان دەبی بچنە لایەکەی دیکە. کەواتە ئێستە دەبی ئاگام لێبی پیتی ب لە چێیە؟ لێرەیە. چی لە تەنیشتە؟ ئەوەی لە تەنیشتە ئەوەشی لە تەنیشتە. تەنیشت لێرە مەبەستم لێک درایە لەگەڵ هەندێک لێک درایە لەگەڵ ئەو پیتە لێک درایە لەگەڵ ئەو ژمارەیە دابەشی ئەو ژمارەش کرایە لە هەمان کات. ئەمن پێچەوانەکان ئەنجام دەدەم واتە هەردوو لای هاوکێشەکە چونکە لێرە لێکدرایە لەگەڵ لێتواندوو ئەمن دابەشی لێتواندووی دەکەم چونکە لێکدرایە لەگەڵ ڕەگی سێ ئەمن دابەشی ڕەگی سێی دەکەم چونکە دابەشی دوازدەیە ئەمن لێکی دەم لەگەڵ دوازدەی یەکسەر ب یەکسەر بە تەنیا دەمینێتەوە کەوابوو ئەوها لێرە ق هەیە دابەشی لێتواندووی دەکەین چونکە لێرە لێکدرا دابەش لە هەمان کات دابەشی ڕەگی سێ دەکەین بەڵام ڕەگی سێ پێشتر بنووسرێ جوانترە لە هەمان کات لێکی دەدەین لەگەڵ 12 12 ق ئەوهای لێدێ لایەکەی دیش بە هەمان شێوە بەڵام لایەکەی دی تەنیا پیتی ب دەمینێتەوە چونکە ئەگەرە من ئەوها لێکی بدەم لەگەڵ 12 دابەشی بکەم لەگەڵ سێ و دابەشی بکەم لەگەڵ لئتواندوو، لئتواندوو لەگەڵ لئتواندوو دەڕوا، ڕەگی سێ لەگەڵ ڕەگی سێ دەڕوا، دەڕوا مەبەستم دەبیتە یەک، 12 لەگەڵ 12 دەڕوا، تەنیا پیتەکە بە تەنیا دەمینێتەوە. ئێستا پیتی لئ بە تەنیا بی، تەمەشا دەکەین کوو پیتی لئ بکەینە تەنیا، دابەشی ب'ی دەکەین، دابەشی ڕەگی سێ دەکەین، لێکی دەین لەگەڵ 12 هەردوولا. لئ تواندوو لێرە دەمینێتەوە لایەکەی دی، چونکە لێرە لێکدرایە لەگەڵ ڕەگی سێ واتە دابەشی ڕەگی سێ، چونکە دابەشی دوازدەیە واتە لێک دەدەین لەگە 12 و چونکە لێکدرایە لەگەڵ ب واتە دابەشی ب. بەڵام هێشتا تەواو نەبووە، دەبی هەردوو لای بخەمە ژێر ڕەگی دووجا. کەواتە پیتی ل لێرەش ئەوها دەمینێتەوە، ئەو ڕەگە دەنووسرێتەوە. ڕەنگە هەندەک بتوانم 12 و ڕەگی سێ چاکەم، بەڵام ئەگەر. چاکیشم نەکرد هەر باشە. هەر ئەوها بمینێتەوە. ئەوهای لێ دێ. ڕاهێنانی ئازاد، هەریەک لە گۆڕاوەکان بە پێی گۆڕاوەکانی تر بنووسە. هەمان شتە لێرە دیسان، بەڵام لێرە بۆ وێنە پیتی ن لە دوو لای هەیە. هەمیشە ئەوەی بچووکە دەیبەمە لای گەورەکەی. ئەوە زۆر گرنگە هەتا نەبیتە نێگەتیڤ. کەواتە ئەو پیتی ن دەگوازمەوە ئەو لایە جارێ لە هەنگاوی یەکەم. لە کاتی گواستنەوە پیتی ن دەبیتە نێگەتیڤ وەکو ئەوەی وایە دوو ن کەم یەک ن تەنیا یەک ن دەمینێتەوە کۆ پیتی س لێرەش حەفتە. ئەو کۆ پیتی س دەبەمە لایەکەی دیکە چونکە ن دەبی بە تەنیاوی. حەفت کەم س تەنیا ئەوەندەش تەواو. پرسیاری 15 لێرە ئەو پیتە لە دوو لای هەیە گچکەکەی دەبەمە لای گەورەکەی دەتوام لە هەمان کاتیش ئەو چارەی بینمە ئەو لایە ئێستا فێر بوویمە دەتوانم تۆزەک خێرا ئیش بکەم لە هەمان کات. کەواتە دەنووسم سێ ساد کەم دوو ساد یەکسانە بە پیتی ن کەم چوار س. ئەوە ئەوەم بردە ئەو لایە ئەوەم هینایە ئەو لایە. هێمایەکانیشم گۆڕی. ئەوجە ئێستا سێ پیتی ساد کەم دوو پیتی ساد یەک دانە لێرەش هیچی پێ ناوێ ئەمن هیچ بکەم. تەواو. پرسیاری 16 لێرە زۆر ئاسانە تەنیا ئەو دوازدەیەی ئێرە دەبەمە لایەکەی دیکە. پیتەکە بە تەنیا لە لای چەپ دەمینێتەوە. پرسیاری 17 لێرە پیتی م لە هەردوو لای هەیە گچکەکەی دەبەمە لای گەورەکەی کەواتە ئەو سێ م ەی دەینمە ئەو لایە دەبیتە نێگەتیڤ چار م نێگەتیڤ سێ م یەک م دەمینێتەوە لە هەمان کات لەو لایە چ ماوە لەو لایە مایەوە کەم پیتی ساد کۆ حەفت حەفتەکەی زووتر بنووسم ئەوجە کەم پیتی ساد ئەو دوو سش بینمە ئەو لایە دوو پیتی س ئەوهای لێ دێ تەواو هەر ئەوەندەیە. پرسیاری 18 تەمەشای پیتی م بکەم چی لە تەنشتە؟ 15 وە ن تواندوو واتە هەردوو لای دابەشی 15 ن تواندووی دەکەین لای چەپ و لای ڕاست هەتا م لە لای چەپ بە تەنیا بمینێتەوە لە لای ڕاستیش شەش دانە پیتی ل دابەشی 15 ن تواندوو یەکسانە بە م. لێرە ڕەنگە باش بی ئەمن کورت کردنەوەی بکەم لە مابەینی شەش و پازدەی هەردوو لای دابەشی سێی بکەم سەرێ و ژێرە کە شەشی دابەشی سێی دەکەم یەکسانە بە دوو کە پازدەش دابەشی سێی دەکەم یەکسان دەبی بە پێنج کەواتە ئەوهای لێ دێ لە کۆتاییەکەی. پرسیاری 19 پیتی ن بە تەنیا بی دەبی ئەمن هەردوو لای لێک دەم لەگەڵ هەڵگەڕاوەی سێ بەسەر چار واتە لێکی دەم لەگەڵ چار بەسەر سێ و دابەشی پیتی م ی بکەم لە هەمان کات بەڵام دەتوانم بە دوو هەنگاو با جارێ لێکی دەم لەگەڵ هەڵگەڕاوەی سێ لەسەر چار هەردوو لای. سێ لە چار پیتی م لێکی دەین لەگەڵ هەڵگەڕاوەکەی چار لە سێ پیتی ن لایەکە دیش بە هەمان شێوە پێنج لێکی دەین لەگەڵ چار لە سێ و پیتی س. ئێستا ئەو چارە لەگەڵ ئەو چارەی دەبیتە یەک، ئەو سێیە لەگەڵ ئەو سێیەی دەبیتە یەک، ماوە پیتی م و پیتی ن لە لایەکەی دیش پێنج جاران چار 20 دابەش سێ پیتی س. بەڵام هێشتان تەواو نەبووە چونکە ئەو پیتەش نابی لەوێ بی، کەواتە هەردوو لای دابەشی م ی دەکەین ئێرە و ئێرەش دابەش. کە دابەش دەکەین ئەگەر شتەک لە ژێرە هەبوو لێک دەدرێ لەگەڵ ئەو شتەی کە دابەشی دەکەین یان ئەو پیتە یان ئەو ژمارەیە. لێرە هیچ نامینێ دەبیتە یەک، پیتی ن بە تەنیا مایەوە، لێرەش دەمینێتەوە 20 س دابەش سێ پیتی م ئەوهای لێ دێ. ئەگەر بمەوێ بیستی دابەشی سێی دەکەم دەبیتە شەش و شتەک، ئەگەر نا هەروا دەیهێڵمەوە. پرسیاری 20 پیتی س بە تەنیا بی هەردوو لای لێک دەدەم لەگەڵ هەڵگەڕاوەی نیو، هەڵگەڕاوەی نیو واتە دوو دابەش یەک. کەواتە لێک دەدرێ هەردوولا لەگەڵ هەڵگەڕاوەی کە لێک دەدرێ لەگەڵ هەڵگەڕاوەی نیو چونکە لێرە دوو ڕادە هەیە دەبی ئەمن بیانخەمە ئەو دوو ڕادەیەی کەوانەیان لۆ دانێم ئەوجە لێکیان دەم لەگەڵ دووی یان دوو دابەش یەک بەڵام هەر دەکات دوو. کەواتە لێرە کە لێکی دەم لەگەڵ دووی ئەوها دوو دابەش یەک لێرەش لێکی دەم لەگەڵ دووی پێویست ناکە دابەشی بنووسم تەنیا لێکی دەم لەگەڵ دووی دوو لەگەڵ دووەکەی دەڕوا دەمینێتەوە س و ساد پاشان دابەشی سادیش دەکەم کەواتە ئەوهای لێ دێ پیتی س بە تەنیا دەمینێتەوە لێرە دەبیتە دوو چار ل کۆ حەفت کەوانە هەمووی هەمووی دابەشی پیتی ساد ئەوجە س ەکە بە تەنیا دەمینێتەوە. پرسیاری 21. چونکە ئەمن پیتی ن م دەوێ یەکەم جار ئەو ژمارەی دەبەمە لای دەستی چەپ. ئەوجە هەردوو لای دابەشی چار س توان دوو. لێرە بووە یەک تەنیا پیتی ن مایەوە لێرەش وەکو خۆی ئەوە دەنووسرێتەوە. پرسیاری 22 ڕووبەری چوارگۆشە یەکسانە بە یەک لە دوو جا. ئەگەر پیتی ل بمەوێ بە تەنیا بی چ دەکەم؟ بێگومان ئەمن دەبی بچم لە هەردوو لای ڕەگی دوو جا وەربگرم کەواتە ڕەگی دوو جای پیتی ڕ و ڕەگی دوو جای پیتی ل تواندوو بەڵام ل تواندوو لە ژێر ڕەگ دێتە دەرێ تەنیا پیتی ل دەمینێتەوە لێرەش ڕەگی دوو جای ڕووبەر تەنیا پۆزیتیڤەکەی وەردەگرم چونکە یەک لای چوار گۆشە هەمیشە پۆزیتیڤە. پرسیاری 23 پیتی ن هەردوو لای دابەشی چاری دەکەم پێش هەموو شتەک. ئەوجە دەبیتە ن توان دوو یەکسانە بە نۆ دابەش چار پیتی م. دەیانخەمە ژێر ڕەگی دوو جا پیتی ن یەکسانە بە دەتوانم نۆ و چارەکەش لە ژێر ڕەگ بینمە دەرێ جوانترە دەبیتە سێ لە دوو بەڵام پیتی م هەر لە ژێر ڕەگ دەمینێتەوە و چونکە هەردووکیان ن و م موجەبن کەواتە پێی ناوێ لێرە بنووسم کەم و کۆ تەنیا کۆیەکە کۆیەکەش پێی ناوێ بنووسرێ. ئێستا دێینە لای پرسیاری 24. پیتی م دەبی بە تەنیا بی یەکسەر هەردوو لای دابەشی 25ی دەکەم بەڵام لێرە چونکە دوو ڕادەیە دەبی لە ناو کەوانەی دانێم کەواتە ئێرە دابەش 25 ئێرەش دابەش 25 م توان دوو بە تەنیا مایەوە لێرەش س کۆ حەفت دابەش 25 ئەوجە ڕەگی دوو جای هەردوو لای وەردەگرم ئێرە و ئێرە. چونکە م ژمارەکی سالبە کەواتە تەنیا سالبەکەی وەردەنووسم و لێرەش ئەو سەرە بە تەنیا با لە ژێر ڕەگ بی س کۆ حەفت خوارەیەکەش لە ژێر ڕەگ دەینمە دەرێ دەبیتە تەنیا 20 دەبیتە پێنج ئەوهای لێ دێ. پرسیاری 25 پیتی ن چونکە لێرە داوای پیتی ن دەکەن پیتی ن یش بە تەنیا نییە لێرە کەواتە پێویستە ئەمن کەوانەکەی بکەمەوە هەتا. بە تەنیا بمینێتەوە. 16 نەتوان دوو کەم 16 یەکسانە بە کەم چوار پیتی لئ. ئەوجا ئەو کەم شازدەیە دەبی بەمە لای چەپ. کەم چار پیتی لئ کۆ 16 ئەوجا هەردوو لای دابەشی شازدەی بکەم نەتواندوو یەکسانە بە کەم چوار لئ کۆ 16 دابەش 16. لێرە دەتوانم یەک یەک لەوانە دابەشی شازدەی بکەم ئەوەش دەکرێ. کەواتە کەم چوار لئ بە تەنیا دابەش 16 کۆ شازدەش بە تەنیا دابەش 16. ئێستا 16 دابەش 16 لێرە بووە یەک، لێرەش چارەکە لەگەڵ شازدەی دەتوانم کورتی کەمەوە، هەردوو لای دابەشی سەرە و ژێرەی دابەشی چاری بکەم، دەمینێتەوە کەم پیتی لئ دابەش چوار کۆ یەک، ئەوهای لێ دێ. ئەوجا ئێستە دەتوانم ڕەگی هەردوو لای وەربگرم، ئەوها ڕەگی هەمووی، ڕەگی هەمووی پیتی ن یەکسانە، نازانم سالب بوو یان موجەب بوو، پیتی ن موجەبە، پیتی لئیش سالبە، کەواتە تەنیا ئەوها دەینووسین. دابەش چار کۆ یەک. ئەگەر هەمووشم بەیەکەوە لە ژێر ڕەگی دانا یەکەش کە ڕەنگە وەڵامەکەی بە ئی من نەچی بەو وەڵامەی نەچی بەڵام ئەویش هەر ڕاستە. پرسیاری 26، قەبارەی قۆچەک بەم یاسایە دەدۆزرێتەوە. قەبارە یەکسانە بە ژمارەی ڕێژەی نەگۆڕ دابەش سێ نیوەتیرە دووجا جاران بەرزی. نیوەتیرە نیوەتیرەی بنکە و بئ بەرزی قۆچەکەکە. بئ بنووسە. ئێستا ئەگەر بئ بە تەنیا بی واتە ئەمن دەبی هەردوو لای دابەشی چ بکەم؟ دابەشی نئتواندووی بکەم و دابەشی ڕێژەی نەگۆڕ بکەم لە هەمان کات لێکی دەم لەگەڵ ژمارە سێ. کەواتە قەبارەکە چی لێ دێ؟ لێک دەدرێ لەگەڵ ژمارە سێ، دابەشی ڕێژەی نەگۆڕ دەکرێ، دابەشی نئتوان دووی دەکرێ هەتا پیتی ب بە تەنیا بمینێتەوە. هەر ئەوەندەشە. بەشی ب دەبی نیوە تیرە بە تەنیا بی، نیوە تیرەکە کوو بە تەنیا بی؟ هەردوو لای دەبی دابەشی ب و دابەشی ڕێژەی نەگۆڕ و لێکی دەم لەگەڵ ژمارە سێ. لە لای چەپ بمینێتەوە نیوە تیرە دووجا، لە لای ڕاستیش قەبارەکە دابەش دەبی بەسەر ڕێژەی نەگۆڕ و بەسەر پیتی ب لێک دەدرێ لەگەڵ سێ. بەڵام نابێ وەها بیهێڵمەوە دەبی بیخەمە ژێر ڕەگی دووجا. ئەوجە نیوە تیرە لێرەش هەر وەکو خۆی ئەو ڕەگە دەنووسرێتەوە تەنیا پۆزیتیڤەکەی. لێرە هاتمە کۆتایی لاپەڕە 102 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.